بەناوی خوای بەخشندەی میهرەبان خوێندکاران و قوتابیانی خۆشەویست سڵاوی خوای گەورەتان لەبێت لە ڤیدیۆی ئەم جارەدا ئەڵقەی سێمی چیرۆکی دورگەی گەنجینە ڕاوە دەکەین بە هیوای ئەوەی جێگای سوودی هەموولایەک بێت. ئەڵقەی سێم بەگشتی باس لە ئامادەکاری گەشتەکە دەکات، کڕینی کەشتێکە و دۆزینەوەی دەستەی کەشتیوانی و کاپتنی کەشتێکە و لە تەفاسیلی ئەم ئەڵقەیەدا کاپتن سمۆڵت بەنهێنی گەشتەکە دەزانێت و دواتر تاوتوی مەسەلەکە دەکات لەگەڵ ئاغا و دکتۆر. Episode 3 The Sea Cook. ئەڵقەی سێ چێشتلێنەرەدەریاییەکە. مەبەست لە لۆنگ جۆن سیلڤەرە پیاوەیە قاچەکە. I go to Bristol. دەچم بۆ شاری بریستڵ. جیم دەڵێت دەچم بۆ شاری بریستڵ. لە بەشی یەکەمی ئەڵقەی یەکەمدا جیم لەگەڵ تۆم ڕەدروت دەچم بۆ شاری بریستڵ لەسەر داواکاری جۆن ترێلاونی. It took longer than 3 weeks until we were ready to go to sea. زیاتر لە 3 هەفتەی خایاند هەتاوەکو ئامادە بووین چینە ناو دەریا، تاوەکو ئامادە بووین دەست بکەین بە گەشتەکە. A ship was being prepared by the squire. کەشتیەک لەلایەن ئاغاوە ئامادە دەکرا. And Dr. Livesey had been called away to London. و دکتۆر لیڤەسەیش بانکێشت کرابوو بۆ شاری لەندەن. بابزانین جیم هۆکینز چۆن کاتەکانی بەسەر دەبردن لەو ماوەیەدا. During that time لەو ماوەیەدا واتە لەو ماوەیە کە ئاغا خەریکی ئامادەکردنی کەشتێکە بوو و دکتۆر لیڤەسەی بانکێشت کرابوو بۆ لەندەن. I lived at the hall with old Tom Redruth. من لەگەڵ تۆم ڕێدروتی بە ساڵاچوو لە هۆڵەکە کە ماڵی ئاغایە لەوێ ژیانمان بەسەر دەبرد. And spent hours looking at the map. و بە سەعات کاتمان بەسەر دەبرد بە سیرکردن و وردبوونەوە لە نەخشەکە. Imagining every small detail. هەموو وردەکاریەکی سەرنەخشەکەمان بە خەیاڵ دەهێنایە بەرچاوی خۆمان. And dreaming about what would happen when we finally got to the island. و خەونمان بەوە دەبینی کە ئاخۆ دەبێت چی ڕووبدا کاتێ لە کۆتاییە گەیشتینە دوورگەکە. And so the weeks passed until one fine day a letter arrived. ئابەم جۆرە هەفتەکان تێپەڕین تاوەکو لە ڕۆژێکی خۆشدا نامەیەک گەیشت. ئەمەش عینوانی نامەکەیە Old Anchor Inn، میوانخانەی Old Anchor، میوانخانەی لەنگەرە کۆنەکە، Bristol، شاری Bristol، March 1st، 1 ئازار. Dear Hawkins, بەڕێز Hawkins, the ship has been bought and is ready to go to sea. بەڕێز Hawkins کەشتەکە کردرا و ئامادەیە بۆ چوونە ناو دەریا، واتە ئامادەی گەشتکردنە. اینجا ئاغا وەسفی کەشتەکەمان بۆ دەکا بەم جۆرە دەڵێ What a ship! ئای چ کەشتیەکە! She's easy to sail. کەشتێکی ئاسانە بۆ لێخوڕین. Weighs 200 tons. و کێشی کەشتەکە 200 تەنە و And her name is Hispaniola. و ناوی کەشتەکەش هیسپانیۆلایە. My old friend blandly helped me to get her. هاوڕێکۆنەکەم بلاندلی یارمەتیدام بۆ دۆزینە و کڕینی کەشتێکە. کەواتە ئاغا کەشتەکەی کڕی بە هاوکاری بلاندلی کۆنە هاوڕێی. He worked so hard for me. هاوڕێکەم زۆر بەجددی و دڵسۆزی کاری بۆ کردم. And so I must say did everyone else in Bristol. وهروە پێویستە ئەوەش بڵێم کە هەموو ئەوانەی تری بریستڵ یارمەتیاندام و بە دڵسۆزی لە خزمەت مابوون. As soon as they heard where we were going. هەرکە زانیان بۆ کوێ دەچین. To find the treasure I mean. مەبەستمەوەی هەرکە زانیان دەچین بۆ دۆزینەوەی گەنجینەکە. Finding the crew was a problem at first. لە سەرەتادا دۆزینەوەی دەستەی کەشتیوانی گرفت بوو، کێشە بوو. And I could only find a few men. من توانیم تەنها چەند کەسێکی کەم بدۆزمەوە، توانیم تەنها چەند کەسێکی کەم پیا بکەم. But then by luck I met an older sailor. بەڵام دواتر خۆ و بەخت یاخود بڵین بەختم هەبوو تووشی دەریاوانێکی بەتەمەنتر یاخود دەریاوانێکی کۆنتر بووم. اینجا باسی ئەو دەریاوانەمان بۆ دەکات دەڵێ He has an inn. ئەو دەریاوانە میوانخانەیەکی هەیە. So he knows all the sailors in Bristol. بۆیە هەموو دەریاوانەکانی بریستڵ دەناسێ. بە حکمی ئەوەی خاوەن میوانخانەیە و هەموو دەریاوانەکانی بریستڵ ڕوو دەکەنە میوانخانەکەی ئەو، بۆیە هەموو دەریاوانەکانی شاری بریستڵ دەناسێ. He was ill for a while. ئەو دەریاوانە بۆ ماوەیەک نەخۆش بوو. But now he wants to work as a ship's cook to get back to sea again. بەڵام لە ئێستا دەیەوێت وەک چێژلێنەری کەشتی کار بکەم بۆی دووبارە بگەڕێتەوە سەر دەریا. دیارە بیری ئەو کاتانەی کردووە کە لە دەریادا کاری دەکرد. Long John Silver he is called. ئەو دەریاوانە Long John Silveری ناوە یاخود پێی دەوترێت Long John Silver.
and he has lost a leg و قاچێکی لەدەستداوە. Poor man, ئەی بەسە زمان. I told him immediately that he would be our ship's cook. دەست بەجێ پێم وت کە تۆ دەبی بە چێژلێنەری کەشتێکەمان. Well, I thought I had just found a cook. هەڵبەتە لام وا بوو کە تەنها چێژلێنەرێکم دۆزیوەتەوە. But in addition, I had found a whole crew. بەڵام زیاد لە چێژلێنەرێک تەواوی دەستەی کەشتیوانیم دۆزی بوویەوە. He has soon found us a group of the toughest old sailors. بەزوویی کۆمەڵێک لە ئازاترین و نەبەرترین دەریاوانە کۆنەکانی بۆ دۆزینەوە. کێ بۆی دۆزینەوە؟ لۆنگ جۆن سیلڤەر، دەریاوانەی قاچەکە. He then got rid of the weakest two of the 6 or 7 men I had already employed. دواتر دوو لاواسترین پیا و لەو 6-7 پیاوانەی کە پێشتر من بەکرێم گرت بوون لە کۆڵ خۆی کردنەوە و سەرفی کردن. دیارە پێشتر ئاغا 6-7 کەسی بەکرێ گرتوون، بەڵام سیلڤەر بەدڵی نین، بۆیە هەڵدەستێ دوو لەو پیاوانە کە لە هەمویان لاواسترن سەرفیان دەکات. I am very well, but I won't be happy until we are at sea. اینجا دەڵێ من زۆر باشم، بەڵام دڵخۆش نابم هەتا ئەو کاتەی دەچینە ناو دەریا، هەتا ئەو کاتەی بەڕێ دەکەوین. So, both you and Redruth must come to Bristol tomorrow. بۆیە هەردووکتان تۆ ڕێدروث دەبێ بەیانی بێن بۆ بریستڵ. جۆن ترەلاونی نووسەری نامەکە. PS کورتکراوەی postscript واتە پاشکۆی نامە. I forgot to tell you that blandly who'll send a ship to look for us if you don't come back by the end of August has found us a captain. دەڵێ I forgot to tell you that blandly دەڵێ لەبیرم چوو پێت بڵێم کەوا blandly who'll send a ship to look for us کە بڕیارە کەشتێک بنێرێ بۆی بەدواماندا بگەڕێ if you don't come back by the end of August ئەگەر هاتوو تا کۆتایی مانگی ئۆگست مانگی 8 نەگەڕاینەوە has found us a captain کەشتیوانێکی بۆ دۆزینەتەوە. واتە بلاندلی هەم لە دۆزینەوەی کەشتێکە هەم لە دۆزینەوەی کەشتیوانەکە یارمەتی ئاغا ترەلاونیدا. جگە لەوەش بڕیارە کەشتێکیان بەدوادا بنێرێ ئەگەر هاتوو تا کۆتایی مانگی 8 نەگەڕانەوە بۆی سۆراغیان بکە. اینجا وەسفی ئەو کەشتیوانەمان بۆ دەکات کە بلاندلی بۆ ئاغاکەی دۆزیەوە. دەڵێ He's a little too serious. کەشتیوانێکی تاڕادەیەک جددیە. But in every other way he's an excellent man. بەڵام لە هەر ڕوویەکی تەرەوە لێی بڕوانی پیاوێکی نایابە. A real treasure. ئەوەندە باشە هەر بۆ خۆی گەنجینەیەکی ڕاستەقینەیە. لێرە نامەکە کۆتایی پێهات. اینجا جیم قسە دەکات دەڵێ چی؟ Trelawney has been talking to people. I said to Redruth. بە ڕێدروثم وت ترەلاونی قسەی بۆ خەڵک کردووە. واتە ئاغا باسی گەشتەکەی بۆ خەڵکەکە کردووە. ئەمە ژوا دەکا خەڵکی بریستڵ بەنهێنیەکەمان بزانن. Dr. Livesey will not like that. دکتۆر لیڤەسەی حەز بەوە ناکە واتە ئەگەر بزانێ پێی ناخۆش دەبێت. But I was very excited to hear the news that the ship was ready. بەڵام من زۆر هەیەجان بووم زۆر دڵخۆش بووم بە بیستنی هەواڵی ئامادەبوونی کەشتێکە. The next day I said goodbye to my dear mother and the little bay where I had lived since I was born. ڕۆژی دواتر ماڵاواییم لە دایکی ئازیزم و ئەو کەنداوە بچکۆلانەیە کرد کە لەو کاتەوەی لە دایک بووم لێی ژیاوم. And then Redruth and I left for Bristol in the evening. پاشان من و ڕێدروث سەر لە ئێوارە ڕۆیشتین بۆ بریستڵ واتە بەڕێکەوتین بۆ بریستڵ. It was early the next morning when we arrived in the city. سەرلەزووی بەیانیەکەی دواتر بوو کاتێک گەیشتینە شارەکە and walked down to the docks to meet Trelawney. و ڕۆیشتینە خوارەوە بۆ شوێنی وەستانی کەشتیەکان بۆ بینینی ترەلاونی بۆی چامان بە ترەلاونی بکەوێ. Docks واتە شوێنی وەستان و بارکردنی کەشتیەکان. There were ships of all shapes, sizes and nationalities all along the quays. بە درێژایی سەکۆکانی بەندەرەکە کەشتی لە هەموو شێوە و قەبارە و نەتەوەیەکی لێبوون. Quays واتە سەکۆی بەندەر. Sailors were singing at their work. دەریاوانەکان لەسەر کارەکەیان گۆرانیان دەوتن. Some below and others high up in the rigging. هەندێک لە دەریاوانەکان لە خوارەوە ئەوانی تریش لەسەری سەرەوە لەسەر گریس و زنجیرەکان بوون. Then suddenly in front of a large inn. پاشان لە ناکاو لە بەردەم میوانخانەیەکی گەورە I saw Squire Trelawney dressed like a smart sea officer.
ئاغا ترێڵاونیم بینی کە وەک ئەفسەرێکی دەریایی پۆشتە و پەرداخ قۆز جلی پۆشی بوو. طبعاً ئەو میوانخانەیە هەمان ئەو میوانخانەیە کە جۆن ترێڵاونی لە عینوانی نامەکەدا نووسی بووی کە ناوی ئۆڵد ئانکەئینە کەواتە جیم و تۆم ڕەدروث ئاغایان لە بەردەم میوانخانەی ئۆڵد ئانکەئین دۆزیەوە. Here you are, he cried. اینجا ئاغا هەواری کردوتی ئەوە لێرەن. And the doctor came last night from London. دکتۆری شەوی ڕابردوو لە لەندەنەوە هاتووە. Bravo! ئافەرین. The ship's crew is complete. ئێستا دەستەی کەشتیوانی تەواوە. We sail tomorrow. بەیانی دەست دەکەین بە گەشتەکەمان بە دەریادا. بەشی دووەمی ئەڵقەی سێم At the Spyglass Inn لە میوانخانەی Spyglass. ئەم بەشە پەیوەستە بە میوانخانەی Spyglass میوانخانەکەی سیلڤەر و ئەو ڕووداوانەی کە لە میوانخانەکە ڕوویاندا. After breakfast, the squire asked me to take a note to Long John Silver. پاش نانی بەیانی ئاغا داوای لێکردم کە نووسراوێک یاخۆ بڵێن کورتەنامەیەک بۆ Long John Silver ببەم. He told me to go to the Spyglass. پێی وتم کە بچم بۆ Spyglass بۆ میوانخانەکەی سیلڤەر an inn at the other end of the docks. میوانخانەیەک بوو دەکەوتە کۆتاییەکەی تری شوێنی وەستانی کەشتیەکان. I went gladly. جیم دەڵێ بە خۆشحاڵیەوە چوون بۆ ئەوە. بۆچی؟ Because I was pleased to be able to see the busy port and all the ships again. لەبەرەوەی خۆشحاڵ بووم بۆەوەی کە بتوانم دووبارە بەندەرە قەرەباڵغەکە و تەواوی کەشتەکان ببینمەوە. The inn was full of loud sailors. میوانخانەکە پڕ بوو لە دەریاوانی دەنگزل، دەریاوانی بەهات و هاوار. And I was almost too frightened to go inside. و تقریبا ئەوەندە ترسا بووم کە نەتوانم بچمە ژوورەوە. دیارە جیم لەو هات و هاوارەی پیاوەکانی نێو میوانخانەکە ترساوە بۆیە سەرەتا ناوێرە بچێتە ژوورەوە. As I was waiting at the door, لە کاتێکا لەبەر دەرگاکە چاوەڕێم دەکرد, I saw a man as he came out of a side room. پیاوێکم بینی کە لە ژووری تەنیشتمەوە هاتە دەر. And I thought he must be Long John Silver. پێم وابوو کە دەبێ ئەو پیاوە Long John Silver بێ. اینجا جیم باسی تایبەتمەندیەکانی Long John Silverمان بۆ دەکات دەڵێ His left leg was cut off near the top. قاچی چەپی لە نزیک بەشی سەرەوەی جەستەی بڕدرابەوەتە لێبوو بوویەوە. And under his left shoulder he carried a crutch. و لە ژێر باڵی چەپیدا دارشەقەیەکی هەڵگرتە بوو. Crutch واتە دارشەقە. On which he moved about easily. کە بەهۆی ئەو دارشەقەیەوە بە ئاسانی دەهاتوو دەچوو، بە ئاسانی هاتوو شۆی دەکرد. He was very tall and strong. پیاوێکی زۆر کەڵەگەت یاخۆ بڵێن باڵابەرز و بەهێز بوو with an intelligent face. ڕوخسارێکی زیرەکانەی هەبوو واتە لە ڕوخساریا دانایی و زیرەکی بەدی دەکرا. And he was serving the people at the tables with a smile. و بە زەردەخەنە و لوتفی خۆش خزمەتی ئەو کەسانەی دەکرد کە لەسەر مێزەکان دانیشتبوون لە نێو میوانخانەکەی ئەودا. From the very first time I had read about Long John Silver in Trelawney's letter, لە هەوڵ جارەوە لە یەکەم جارەوە کە لە نامەکەی ترێلاونیدا دەربارەی Long John Silver خوێن بوومەوە, I had been frightened that he might be the one-legged sailor that the captain had told me about. لەوە ترسا بووم ترسی ئەوم لێبوو کە ڕەنگە ئەو دەریاوانەیە قاچە بێت کە کەشتیوانە پیرەکە بۆی باس کرد بووم. چونکە پێشتر دەریاوانە پیرەکە بەردەوەی بمرێ زۆر بە خراپی وەسفی Long John Silveری بۆ جیم کرده بوو. هەتا ئەوەی جارێکیان بەڵێنی بە جیمدا کە هەموو مانگێت چوارپێنیەکی زیوی پێ بدا بەو مەرجەی چاوێکی لەسەر ئەو پیاوەیە قاچە بێ کە ناوی سیلڤەر بوو. But one look at this man was enough. بەڵام نیگایەک سیرکردنێکی ئەو پیاوە بەس بوو بۆ ئەوی بزانی کە کەسێکی چۆنە. I had seen the captain, Black Dog and the blind man Pew. من پێشتر کەشتیوانەکە و Black Dog و پیاوە نابیناکە کە ناوی پیو بوو ئەوانم بینی بوون. And I thought I knew what a pirate was like. بۆیە پێم وابوو کە دەزانم چەتەی دەریا چۆنە. واتە لەو سێ چەتەیەوە فێربوو بووم تێگەیشت بووم کە چەتەی دەریا چۆنە. Very different from this clean and pleasant innkeeper. زۆر جیاواز لەم خاوەن میوانخانە پاک و ڕووخۆشە. دیارە سیلڤەریش لەوانی تر پیاوتر نییە، بەڵام کەسێکی زیرەکە دەزانێت چۆن خەڵک ڕام بکات و بیانهێنێتە ژێربار. I walked closer to him. زیاتر لێ چوومە پێشەوە. Held out the note and said, Mr. Silver, sir. کورتەنامەکەم بۆ ڕاگرت و وتم قوربان تۆ بەڕێ سیلڤەری؟ Yes, my boy. And who are you? He answered. بەڵێ کوڕەکەم ئەی تۆ کێی؟ جۆن سیلڤەر وەڵامی دایەوە. I gave him the note. نووسراوەکەم دایە دەست.
Oh, he said quite loudly and seeming surprised. بەدەنگێکی زۆر بەرز کەوا پێدەچوو سەرسام بوو بێوتی Oh, you're the new cabin boy. تۆ خزمەتکارە تازەکەی کەشتیەکەی. I am very pleased to meet you. زۆر خۆشحاڵم بەناسینت. زۆر خۆشحاڵم بەدیدەنیت. Just then, I noticed one of the men sitting on the other side of the room. هەردوای ئەوە تێبینیم کرد یەکێک لەو پیاوانەی لە لایەکەی تری ژوورەکە دانیشتە بوون as he suddenly stood up and walked to the door. کە لە ناکاو هەستایە سەر پێ و بۆ لای دەرگاکە ڕۆیشت. I recognized him at once. یەکسەر دەست بەجێ ناسیمەوە. Recognize واتە ناسینەوە. At once واتە یەکسەر یاخود بڵێین دەست بەجێ. Hey! I shouted. Stop him! Hey! هاوارم کرد. بیوەستێنن. مەهێڵن بڕوا. It's Black Dog. He's one of the pirates. ئەوە Black Dogە یەکێکە لە چەتەکان. I don't care who he is, cried Silver. اینجا سیلڤەر هاواری کردوتی بەلامەوە گرنگ نییە کێیە. But he hasn't paid for his drinks. بەڵام پارەی خواردنەوەکانی نەداوە. Harry, run and catch him. Harry, ڕاکە و بیگرە. A man near the door jumped up and ran out of the inn after him. پیاوێک لە نزیک دەرگاکە بە خێرایی هەستایە و ڕای کردە دەرەوەی میوانخانەکە بە دوای Black Dogدا. Who did you say he was? وتت چێ بوو؟ A pirate? چەتەی دەریا؟ In my inn? وەلە میوانخانەکەی منە؟ I can't believe it. باوەڕ بەوە ناکەم. Said Silver, who was now very excited. Silver ئەمەویوت کە لەو کاتەیە زۆر شپرزە دیار بوو. Excited هەم بەمانای هێجان دێ دڵخۆش هەم بەمانای شپرزە. Morgan, he called to a man sitting in the bar. اینجا بانگی پیاوێکی کرد کە لە بارەکە لە مەیخانەکە دانیشت بوو. ناوی مۆگن بوو. پێیوت You were drinking with him. تۆ لەگەڵ ئەو دەتخواردەوە ئەتا لەگەڵ Black Dog دەتخواردەوە شەرابت دەخواردەوە. You've never seen him before, have you? پێشتر ئەوت نەبینیوە وایە؟ You didn't know his name, did you? تەنانەت ناوەکەیشت نەدەزانی. لەگەڵ کەسێک دانیشتووی دەخۆیەوە پێشتر نەتبینیوە هەتا ناوەکەشی نازانی. Did you? وایە؟ کەواتە مۆگن ئەو کەسە بوو کە لەگەڵ Black Dog شەرابی دەخواردەوە لە میوانخانەکەی سیلڤەر. I had become worried when I found Black Dog at the spyglass. نیگەران بووم کاتێ Black Dogم لە spyglass دۆزیەوە. چکە ئەزمونێکی ئەوەندە خۆشی لەگەڵ Black Dogدا نەبوو. ئەمە جاری دووەمە تووشی ئەو چەتەیە دەبێ. یەکەم جارەوە بوو لە میوانخانەی ئادمیرال بێمبۆ میوانخانەکەی خۆیان لەوێ بینی کاتێ لەگەڵ دەریاوانە پیرەکە شەڕەشم شێری کرد و جاری دووەمیشان لە میوانخانەی spyglass میوانخانەکەی پیاوەیە قاچەکە. And I watched the cook carefully. جیم ئەڵێ من بە وریاییەوە چاودێری چێشتلێنەرەکەم دەکرد. But he was too ready and too clever for me. بەڵام بۆ من کەسێکی زۆر گیان لەسەردەست و زیرەک بوو. He laughed and joked with me. لەگەڵ منە پێدەکەنی و گاڵتەی لەگەڵ دەکردم. And said that I was a clever boy. ووتی تۆ کوڕێکی زیرەکی. By the time Harry had come back empty-handed and had been shouted at loudly by Silver, کاتی هاری بەدەستی بەتاڵ بەدەستی خاڵی گەڕایەوە و لەلایەن سیلڤەرەوە بەدەنگی بەرز هاواری بەسەراکرا. I felt sure that Silver was an honest man. دڵنیا بووم کە سیلڤەر پیاوێکی ڕاستگۆیە. ئالێرەدا جیم کە دەبینێ سیلڤەر هاوار دەکات بەسەر هاریدا کە بۆچی Black Dogی نەگرتووە و بەدەستی خاڵی گەڕاوەتەوە وا دەزانێت لەبەر خاتی چاوی کاڵی ئەوان هاواری بەسەردا دەکات. نازانێت ئەوە هەمووی خۆشیرینکردنە و دەیەوێت خۆی وەکو کەسێکی ڕاستگۆ نیشان بدا. جیمیش دەکەوێتە ژێر کاریگەری ئەم ئاکتەی سیلڤەر و دڵنیا دەبێتەوە کە سیلڤەر ڕاستگۆیە. A little while later, کەمێک دواتر, he took me back to see Trelawney. جۆن سیلڤەر منی بردەوە بۆ بینینی Trelawney and we walked by the quays together. و بەیەکەوە بەلای سەکۆکانی بەندەرەکەدا ڕۆیشتین بە پیاسا. He was very interesting. کەسێکی زۆر سەرنجڕاکێش و ئەنتیکە بوو. And told me all about the different ships that we passed. هەموو شتێکی پێوتم هەموو شتێکی بۆ باس کردم سەبارەت بەو کەشتیە جیاوازانەی کە بەلایاندا تێپەڕ دەبووین. The rig دەربارەی شێوازی ڕێکخستنی چارۆگەکانیان. The weight and nationality دەربارەی کێشی کەشتیەکان و نەتەوەیان هیچ وڵاتێکن. And where they would sail و هەر یەکەیان بۆ کوێ یا بۆ چ وڵاتێک گەشت دەکەن. هەموو ئەو شتانەی بۆ باس کردم. Long John excitedly told the squire and the doctor the whole story. Long John بە خۆشحاڵیەوە تەواوی چیرۆکەکەی بۆ ئاغا و دکتۆر گێڕایەوە. چی چیرۆکێک؟
چیرۆکی بینینی بڵاکدۆگ و هەڵهاتنی لە میوانخانەکە و شوێنکەوتنی لەلایەن هاریەوە. The two gentlemen said it was a shame that Black Dog had escaped. دوو جوامێرەکە دوو خانەدانەکە کە مەبەستی ئاغا و دکتۆرە وتیان شەرمەزاریە بڵاک دۆگ هەڵاتووە. But we all agreed that nothing could be done. بەڵام هەمووشمان متفق بووین هەمووشمان کۆک بووین لەسەرەوەی کە هیچ نەدەکرا بۆ دەستگیرکردنی. As Long John left, the two gentlemen thanked him for his trouble. کاتێ لۆنگ جۆن ڕۆیشت و ئەوەی جێهێشت دوو جوامێرەکە واتە ئاغا و دکتۆر سوپاسیان کرد بۆ بەتەنگەوە هاتنی واتە سەبارەت بۆی کە لە پێناو ئەواندا خۆی تووشی ئەو گێرە و کێشەیە کردووە. Everyone on board by 4 this afternoon, shouted the squire after him. هەمووتان بۆ سەعات 4 ئەم دوای نیوەڕۆیە لەسەر کەشتێکە ئامادە دەبن. ئاغا هەواری کرد بە دوای جۆن سیلڤەردا. What a wonderful man, said the squire and then turned to me. ئای چ پیاوێکی عەجیب و باشە. شوێخە ئەمەی وت و دواتر ڕووی کردە من. مەبەستی لە پیاوە عەجیبەکە سیلڤەر بوو. Now come with us, Hawkins, and we'll see the ship. ئێستا لەگەڵ ئێمە وەرە هاکینز چاوێک لە کەشتێکە دەکەین سەیرێکی کەشتێکە دەکەین. بەشی سێمی ئەڵقەی سێم باس لە کاپتن سمۆڵت دەکا ئەو کاپتنەی کە بڵاندلی بۆ ئاغا ترڵاونی دۆزیەوە. As we climbed aboard the Hispaniola, we were met by the new ship's mate, Mr. Arrow. کاتێک سەرکەوتینە سەر ئیسپانیۆڵاکە پێشوازیمان لێکرا یاخود دیدەنیمان کرا لەلایەن یاریدەدەرە تازەکەی کاپتنی کەشتێکەوە بەڕێز ئارۆ. A brown old sailor with earrings in his ears. کۆنە دەریاوانێکی گەنم ڕەنگ ڕەشتاڵەی جوارە لە گوێ بوو. He and the squire were very friendly. Mr. Arrow ئاغایەکە زۆر تێکەڵ و دۆستی یەکتر بوون. But I soon noticed that things were not the same between the squire and the captain. بەڵام هەر زوو تێبینیم کرد کە عیلاقاتەکانی نێوان ئاغا و کاپتنەکە وەک جاری پێشوونە بوون. واتە پەیوەندیان وەکو جاری پێشوونە بوو. Captain Smollett seemed angry with everything on board. Captain Smollett وا پێدەچوو لە هەموو شتێکی سەرکەشتێکە تووڕە و ناڕازی بێ. And wasted no time in coming to the cabin to tell the squire. بۆیە هیچ کاتی بە فیڕۆنەدا لە هاتنی بۆ ژووری فەرماندەی کەشتێکە بۆ ئەوەی بە ئاغا بڵێ. Sir, I don't like this voyage. قوربان من حەزم لەم گەشتە نییە کەیفم بەم گەشتە نایە. I don't like the man. حەزم بە پیاوەکانیش نایە. And I don't like my officer و كيفن با أفسركشمنا كما بستي مستر آروبو. That's short and sweet, said the captain. أو بكورتي وببختي بيمغوتي واتا برون ورواني بيموتي كشتيوانك أميود. Perhaps, sir, you don't like the ship, asked the squire who was clearly angry. آغا كبروني توربوني بيوديار بو برسي قربان رنگتو حزد بكشتيكانيت. That I can't say, since I haven't seen her tried, replied the captain. بۆیە ناتوانم بڵم حەزم بە کەشتێکە نایەت چکە لە کاتی ئیشکردنە نەمبینیوە تاوەکو بڕیاری لەسەر بدەم کە ئایا کەشتێکی باشە یاخود نا. کەشتیوانەکە وەڵامی دایەوە. She seems a good ship, but I can't say any more. وەک پێدەچێت کەشتێکی باشە بەڵام ناتوانم لەوە زیاتر بڵم. At this moment, Dr. Livesey spoke. لەم ساتەدا لەم لەحزەیەدا دکتۆر لیڤسەی دەستی کرد بە قسەکردن. Wait a minute, he said. یەک دقە سەبر بگرن دکتۆرەکە وتی. That isn't at all helpful. ئەمە بە هیچ جۆرە سوودمان پێ ناگەێنێ و لە قازانجی ئێمە نییە. I'd like to hear an explanation of what the captain has said. حەز دەکەم گوێم لە ڕوونکردنەوەیەک بێت سەبارەت بەوەی کاپتن وتی. واتە ڕوونکردنەوە بۆ قسەکانی بدات کە ئایا بۆچی حەزی بە هیچ شتێکی گەشتەکە نایە. You don't, you say, like this voyage. Now, why? تۆ دەڵێ حەزم بە گەشتەکە نایە. ئێستا پێم بڵێ بۆچی حەزت بەم گەشتە نایە. I took this job under what we call sealed orders. من ئەم ئیشەم بە پێی ڕێککەوتنێک وەرگرت ئەوەی کە پێی دەڵێن فەرمانی مۆرکراوە. فەرمانێکی نهێنیە کە نابێت هیچ کەسێ پێی بزانێ هەتاوەکو کاتی دیاریکراوی خۆی. That's I agreed to sail the ship without first knowing where we were going, said the captain. لەبەرەوە هۆکارە من ڕازی بووم کەشتەکە لێ بخڕم بەبێ ئەوەی سەرەتا بزانم بۆ کوێ دەچین و گەشتەکە بۆ کوێ و بۆ چ مەبەستێکە. But now I find that all the crew know more than I do. بەڵام ئێستا دەبینم تەواوی تاقمەکە تەواوی دەستەی کەشتیوانی لە من زیاتر دەزانن دەربارەی گەشتەکە. زانیاری و معلوماتیان لە من زیاترە. Next, continued the captain. اینجا کەشتیوانەکە بەردەوام بوو لە قسە. I hear from my own crew that we are going to find treasure. لە تاقمەکەی خۆمەوە دەبیستم کەوا
ئێمە بەنیازی دۆزینەوەی گەنجینەین. Treasure is dangerous. گەنجینە مەترسیدارە، خەتەرە. And I don't like treasure voids. و من حەز بە گەشتی گەنجینە ناکەم. حەز ناکەم گەشتێک پەیوەست بێ بە دۆزینەوە و گەڕان بە دوای گەنجینەدا بەشداری تێدا بکەم. Especially when they are secret. بەتایبەتی کاتێک گەشتەکان نهێنین، نادیارن. I understand what you are saying. تێدەگەم دەڵێی چی. And I must say, it's true enough, replied Dr. Livesey. دکتۆر وەڵامی دایەوە، دکتۆر لیڤەسەی وتی و پێویستە ئەوە بڵێم قسەکانت تەواو ڕاستن. You say you don't like the crew. تۆ دەڵێ حەزم بە دەستەی کەشتیوانی نایە. Are they not good sailors? ئایا تاقمەکە دەریاوانی باش نین؟ I don't like them, sir, replied Captain Smollett. Captain Smollett وەڵامی دایە وتی کەیفم پێیان نایە قوربان. And I wasn't able to shoot them myself. لەبەرەوەی نەمتوانی بۆ خۆم هەڵیامژێرم. لەبەرەوەی چانسی ئەوم نەبوو کە بۆ خۆم پیاوەکان هەڵبژێرم. کەواتە هۆکاری ئەوەی کە کاپتن سمۆڵەت کەیفی بە تاقمەکە نەدەهات ئەوە بوو کە بۆ خۆی پیاوەکانی هەڵنەبژارد بوون. And you don't like Mr. Arrow, continued the doctor. و کەیفیشت بە بەڕێز ئارۆ نایە. دکتۆرەکە بەردەوام و لە قسەکردن. I don't, sir. کەیفم پێی نایە قوربان. I believe he's a good sailor. باوەڕم وایە دەریاوانێکی باشە. But he's too friendly with the crew to be a good officer. بەڵام زۆر ڕووکراوە و تێکەڵە لەگەڵ دەستەی کەشتیوانی کە بۆ ئەوە نابێ ببێ بە ئەفسەرێکی باش بە کەڵکی ئەوە نایە. Well, Captain, said Dr. Livesey. Then tell us what you want. دکتۆر لیڤەسەی وتی باشە کاپتن ئێستا پێمان بڵێ تۆ چیت دەوێ. There are two things, said the captain. کەشتیوانەکە وتی دووشت هەن مەبەستی ئەوە بوو کە دوو پێشنیاری هەیە بۆیان. First, پێشنیاری یەکەمیان The gunpowder and weapons should be put under the cabin near the stern of the ship. پێشنیاری یەکەم ئەوەیە دەبێ باروت و چەکەکان لە ژێر کابینەکە لە نزیک بەشی دواوەی کەشتیەکە دابنرێن. And not where they are now. نەک لەو شوێنێک کە ئێستا لێی دانراون. ئەمە یەکێک لە پێشنیارەکان. And second, پێشنیاری دووەمیان The crew you have brought with you should sleep at the back near the cabin as well. دووەمیان ئەو تاقمەی کە ئێوە لەگەڵ خۆتان هێناوە دەبێ ئەوانیش لە بەشی دواوەی کەشتیەکە لە نزیک کابینەکە بخەون. مەبەستی لە تاقمەکە پیاوەکانی ئاغا بوو ئەوانەی کە لە ماڵەوە لەگەڵ خۆیان هێنابوونی. And there has been too much talk already. و پێشتر قسەگەلێکی ئێجگار زۆر کراوە. Far too much, agreed the doctor. هەر ئێجگار زۆر. دکتۆرەکە هاوڕابوو لەگەڵ کاپتنەکە. It is said that you have a map of an island, said Captain Smollett. Captain Smollett وتی دەگوترێت ئێوە نەخشەی دورگەیەکتان پێ. نەخشەی دورگەیەکتان هەیە. That there are crosses on it to show where the treasure is. کە ئەو نەخشەیە چەند خاچێکی لەسەرن بۆ نیشاندانی ئەو شوێنەی کە گەنجینەکەی لێیە. That the island lies. ئەو شوێنەی کە دورگەکەی پێدا درێژ دەبێتەوە. And then he gave the exact latitude and longitude. پاشان کاپتن سمۆڵەت هێڵی درێژی و پانی دقیقی پێداین. I never told anyone that, cried the squire. ئاغا هەواری کرد من هەرگیز ئەو شتم بە کەس نەوتووە. ئەمە چۆن زانیویانە؟ The crew know it, said the captain. کەشتیوانەکە وتی بەڵام تاقمەکە ئەو نهێنیە دەزانن. Livesey, that must have been you or Hawkins, cried the squire. ئاغا هەواری کرد Livesey, دەبێت تۆ بووبی یان هۆکینز واتە یەکێک لێەوە ئەو نهێنی درکاندووە. It doesn't matter who it was, replied the doctor. دکتۆر وەڵامی دا وتی گرنگ نییە کێ بووە. Well, continued the captain. کەشتیوانەکە بەردەوام بوو وتی I don't know who had this map. زۆر باش من نازانم ئەو نەخشەیە بە کێ یا لای کێ. But it must be kept secret even from me and Mr. Arrow. بەڵام هەر کەسێ بێ دەبێ بە نهێنی بپارێزێت تەنانەت لە من و بەڕێز ئارۆیش واتە نابێ ئێمەش بەو نهێنیە بزانین. I see, said the doctor. تێدەگەم. دکتۆر وتی You want us to keep this matter secret. تۆ ئەوەت لە ئێمە دەوێت کە ئەو مەسەلەیە نهێنی بێت و پارێزگاری لەو نهێنیە بکەین. And to make a garrison of the stern part of the ship. و دەتەوێت سەربازگەیەک لە بەشی دواوەی کەشتیەکە دروست بکەین. With my friends' own people. بە پیاوەکانی هاوڕێکەم واتە پیاوەکانی ئاغا سەربازگەیەک بە پیاوەکانی ئاغاکە دروست بکەین. And provided with all the arms and powder on board. و پڕچەک و باڕوود بکرێن لەسەر کەشتێکە. You fear a mutiny. تۆ لە یاخیبوون دەترسی. I didn't say that, said Captain Smollett. Captain Smollett وتی من نەمود لە یاخیبوون دەترسم. I believe Mr. Arrow is an honest man. باوەڕم وایە بەڕێز ئارۆ پیاوێکی ڕاستگۆیە.
and some of the others too. هەروە هەندێکی تریش لە پیاوەکان بە هەمان شێوە. But it is my job to make sure that the sheep and every man on it is safe. بەڵام ئەوە ئیشی خۆمە دڵنیا ببمەوەلەوەی کە هەم کەشتێکە هەم تەواوی ئەو کەسانەی کە لەسەر پشتی کەشتەکەن سەلامەتن. ئەوە ئیشی هەر کاپتنێکی ڕاستگۆیە. All I am asking you to do is to take every care. تەنها شتێک کە داواتان لێ دەکەم بیکەن ئەوەیە کە زۆر وریابن. Or let me leave the sheep and that's all. یانەوە تا ڕێم بدەن کەشتەکە جێبێڵم. هەرەوەندە و بەس. The doctor and the squire agreed to Captain Smollett's suggestions. دکتۆر و ئاغا ڕازی بوون بە پێشنیارەکانی Captain Smollett. And then the captain left the cabin. پاشان کاپتنەکە کابینەکەی بەجێهێشت. Trelawney, the doctor then said. دواتر دکتۆرەکە وتی Trelawney, I'm surprised, but you have managed to get 2 honest men on board with you. دکتۆرەکە وتی Trelawney, بەڕاستی سەرسامم کە توانیتە 2 پیاوی ئاوەڕازگۆ لەگەڵ خۆتا بێنیتە سەر پشتی کەشتێکە. That man and John Silver. ئەو پیاوە و جۆن سیلڤەر. ئەو پیاوە مەبەستی لە کاپتن سمۆڵەتە. واتە کاپتن سمۆڵەت و جۆن سیلڤەر. سەرسامم کە توانیتە ئەو 2 پیاوانە لەگەڵ خۆتا بێنیتە سەر کەشتێکە. ئەمە کۆتای ئەڵقەی سێم بوو. ئێستا دەچینە لای شیکارکردن و ڕوونکردنەوەی پرسیارەکانی پەیوەست بە ئەڵقەی سێ. خوێندکارانی عزیز، ئێستا دەست دەکەین بە شیکارکردنی پرسیارە وزاریەکانی پەیوەست بە ئێپیسۆدی 3. لەم لاپەڕەیە 6 پرسیاری لێ هاتۆتەوە. پرسیاری یەکەمیان: During the period before the Hispaniola was prepared, لەو ماوەیەدا بەردەوەی کە کەشتی هیسپانیۆلاکە ئامادە بکرێت. A. Jim and the squire were in Bristol. Jim و ئاغا هەردووکیان لە بریستڵ بوون. B. Dr. Livesey and the squire had been called away to London. دکتۆر لیڤەسێ و ئاغا بانکەشت کرابوون بۆ لەندەن. C. Jim was at the hall with old Tom Redruth. جیم لە کۆشکەکە بوو، لە هۆڵەکە بوو لەگەڵ تۆم ڕێدروثی بە ساڵاچوو. D. Silver and his men were inside the stockade. سیلڤەر و پیاوەکانی لە ناو سەنگەرەکەدا بوون. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. Jim was at the hall with old Tom Redruth. واتە لەو ماوەیەدا بەرلەوەی هیسپانیۆلاکە ئامادە بکرێ، جیم لە هۆڵەکە بوو لەگەڵ تۆم ڕێدروثی بە ساڵاچوو. Question number 2. When the squire went to Bristol, Dr. Livesey had been called away to, but Jim. کاتێ ئاغا چوو بۆ بریستڵ، دکتۆر لیڤەسەی بانکەشت کرابوو بۆ یەکێک لەم شوێنانە، بەڵام جیم A. London stayed at the Admiral Benbow Inn. کاتێ ئاغا چوو بۆ بریستڵ، دکتۆر لیڤەسەی بانکەشت کرابوو بۆ لەندەن و جیمیش لە میوانخانەی ئادمیرال بێنبۆ مایەوە. B. Bristol stayed at the hall with his mother. دکتۆر لیڤەسەی بانکەشت کرابوو بۆ بریستڵ و جیمیش لە هۆڵەکە مایەوە لەگەڵ دایکی. C. London stayed with Tom Redruth at the hall. کاتێ دکتۆر لیڤەسەی بانکەشت کرابوو بۆ لەندەن، جیم لەگەڵ تۆم ڕێدروث مایەوە لە هۆڵەکە. D. The Spyglass Inn took a note to John Silver. دکتۆر لیڤەسەی بانکەشت کرابوو بۆ میوانخانەی سپایگلاس و جیمیش took a note to John Silver. نووسراوێکی برد بۆ جۆن سیلڤەر. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی C. London stayed with Tom Redruth at the hall. واتە کاتێ ئاغا چوو بۆ بریستڵ، دکتۆر لیڤەسەی بانکەشت کرابوو بۆ شاری لەندەن، بەڵام جیم لە هۆڵەکە مایەوە لەگەڵ تۆم ڕێدروث. Question number 3. Hispaniola was bought by with the help of in Bristol. هیسپانیۆلا لەلایەن کام لەمانە کردرا و بە هاوکاری چێ لە شاری بریستڵ؟ A. The Squire Blandly. B. Dr. Livesey Trelawney. C. Blandly Silver. D. The Cook Arrow. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی A. The Squire Blandly واتە هیسپانیۆلاکە was bought by the Squire لەلایەن ئاغاوە کردرا with the help of Blandly بە هاوکاری Blandly in Bristol لە شاری بریستڵ. Question number 4. Blandly helped the Squire to. Blandly یارمەتی ئاغایدا بۆ کام لەمانە؟ A. Find the crew دۆزینەوەی دەستەی کەشتیوانی. B. Find the cook دۆزینەوەی چێشتلێنەرەکە. C. Get the Hispaniola and Captain Smollett بۆ پەیداکردن و کڕینی هیسپانیۆلاکە و کەشتیوان سمۆڵێت. D. Get the note to John Silver بۆ بردننی نووسراوەکە بۆ لۆنگ جۆن سیلڤەر. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. Get the Hispaniola and Captain Smollett واتە بلاندلی یارمەتی ئاغایدا لەم دووشتانە.
هەم لە دۆزینەوە و کڕینی کەشتێکە کەشتی ئیسپانیۆڵە و هەم لە دۆزینەوەی کاپتنەکە. Question number 5. Blandly found and also was asked by the squire to look for them later. Blandly یەکێک لەمانەی دۆزیەوە و هەروەها لەلایەن ئاغا داوای لێکراکە بۆ ئەوی دواتر بە دوایاندا بگەڕێ. A. The cook sent a note to the squire. چێشتلێنەرەکەی دۆزیەوە و هەروەها لەلایەن ئاغاوە داوای لێکراکە send a note to the squire. نووسراوێک بۆ ئاغا ببە. B. A pocket covered in cloth. واتە بلاندلی ئەو پاکەتەی دۆزیەوە کە بە پارچە پەڕۆیەک داپۆشرا بوو و هەروەها لەلایەن ئاغاوە داوای لێکراکە find a ship کە شتێک بدۆزێتەوە to look for them later کە دواتر بە دوایاندا بگەڕێم. C. Captain Smollett بلاندلی Captain Smolletتی دۆزیەوە and also was asked by the squire to send the black spot to Bill و هەروەها داواشی لێکراکە پەڵەڕەشەکە بنێرێ بۆ Captain Bill. D. Captain Smollett sent a ship. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. Blandly found Captain Smollett. Blandly Captain Smolletتی دۆزیەوە و هەروەها was asked by the squire و لەلایەن ئاغا داوای لێکرا to send a ship to look for them later. داوای لێکرا کە کەشتیەک بنێرێ بۆ ئەوەی دواتر بە دوایاندا بگەڕێ. Question number 6. In Bristol, people knew where the doctor and his friends were going because لە بریستۆڵ خەڵکەکە دەیانزانی دکتۆر و هاوڕێکانی بۆ کوێ دەچن چونکە A. Silver had told them لەبەرەوەی سیلڤەر پێیوت بوون. B. Squire had been talking to people about their voyage لەبەرەوەی ئاغایەکە قسەی بۆ خەڵکەکە کردبوو دەربارەی گەشتەکە بە خەڵکەکەی وتبوو. C. Blandly had announced that Blandly ئەوەی ڕاگەیاندە بوو. D. Dr. Livesey had told people about the voyage دکتۆر لیڤەسەی بە خەڵکەکەی وتبوو دەربارەی گەشتەکە. وەڵامی ڕاست بریتێر هەڵبژاردەی B. خەڵکی بریستڵ دەیانزانی کە دکتۆر و هاوڕێکانی بۆ کوێ دەچن لەبەرەوەی ئاغا had been talking to people قسەی لەگەڵ خەڵکەکەی ئەوێ کردبوو about their voyage دەربارەی گەشتەکەیان. پرسیارەکانی پێوەست بە بەشی دووەمی ئەڵقەی 3 The Spyglass Inn. Question number 7. Jim was pleased to take to in the city of Bristol. Jim خۆشحاڵ بوو بە بردننی یەکێک لەم شتانە و یەکێک لەم شوێنانە لە شاری بریستڵ. A. Dr. Livesey's note. خۆشحاڵ بوو بە بردننی نووسراوەکەی دکتۆر لیڤەسەی. خۆشحاڵ بوو بە بردننی نووسراوەکەی دکتۆر لیڤەسەی to John Silver بۆ John Silver. B. Some cheese بێنگان. خۆشحاڵ بوو بە بردننی هەندێک پەنیر بۆ بێنگان. C. The black spot Captain Bill. خۆشحاڵ بوو بە بردننی پەڵەڕەشەکە بۆ Captain Bill. D. Trelawney's note the cook. خۆشحاڵ بوو بە بردننی نووسراوەکەی Trelawney to the cook بۆ چێشتلێنەرەکەواتە بۆ Silver in the city of Bristol لە شاری بریستڵ. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی D. جیم دڵخۆش بوو بە بردننی Trelawney's note نووسراوەکەی Trelawney to the cook in the city of Bristol بۆ چێشتلێنەرەکە لە شاری بریستڵ کە چێشتلێنەرەکە مەبەستی لە Long John Silverە پیاوەیە قاچەکە. Question number 8. The spyglass with the name of. Spyglass ناوی یەکێک لەمانە بوو. A. A hill in the Treasure Island ناوی گردێک بوو لە دورگەی گەنجینە. B. John Silver's Inn میوانخانەی John Silver. C. None of them هیچ کامێکیان. D. Both of them هەردووکیان. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. Spyglass ناوی گردێک بوو لە دورگەی گەنجینە و هەروەها ناوی میوانخانەکەی John Silverیشە. Question number 9. Jim had seen the black dog in. Jim black doggy لە کوێ بینی. A. The Spyglass Hill لە گردی Spyglass. B. Bristol City لە شاری Bristol. C. The Island لە دورگەکە. D. The Log House لە خانوەدارینەکە. وەڵامی ڕاست برتی هەڵبژاردەی B لە شاری بریستڵ بینی و لە میوانخانەکەی Long John Silver. چ بڵێ Bristol City چ بڵێ John Silver's Inn یان چ بڵێ Spyglass Inn هەموو ئەوانە ڕاستن بۆ وەڵامی ئەو پرسیارە. Question number 10. Morgan was the man who was drinking with in. Morgan ئەو پیاوە بوو کە لەگەڵ یەکێک لەمانە شەرابی دەخواردەوە لە فلان شوێنە. A. Black Dog Silver's Inn. B. Smollett Spyglass Inn. C. Black Dog Old Anchor Inn. D. Flint the Hispaniola Ship. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. Morgan ئەو پیاوە بوو
کە شەرابی دەخواردەوە لەگەڵ بلاک دۆگ in Silver's Inn لە میوانخانەکەی سیلڤەر لە مەیخانەکەی سیلڤەر. Question number 11. Jim felt sure that Silver was honest when the latter dash. Jim دڵنیا بوو کەوا سیلڤەر کەسێکی ڕاستگۆیە کاتێ دواتر A. helped Black Dog to run away کاتێ دواتر یارمەتی بلاک دۆگیدا بۆی ڕابکە. B. send Mary to catch Black Dog کاتێکە مێری نارد بۆی بلاک دۆگ بگرێ. C. said that Jim was a clever boy ئەو کاتە دڵنیا بوو کە سیلڤەر کەسێکی ڕاستگۆیە کاتێ وتی جیم کوڕێکی زیرەکە. D. shouted at Harry because he came back empty-handed ئەو کاتێکە یاخۆ بڵێن کاتێکە بەسەر هاریدا هاواری کرد چکە بەدەستی خاڵی گەڕایەوە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. جیم ئەو کاتە دڵنیا بووە کە سیلڤەر کەسێکی ڕاستگۆیە کاتێ هاواری کرد بەسەر هاریدا بۆچی لەبەرەوەی بەدەستی خاڵی گەڕایەوە بلاک دۆگی پێنەگیرا بوو. لە بەشی کۆتایی ئێپیسۆدی 3 حەوت پرسیاری لێ هاتۆتەوە کە زۆرترین پرسیار لەو بەشە هاتوونەتەوە. Question number 12. When Captain Smollett told the squire that he didn't like the voyage, the crew and Mr. Arrow کاتێک کاپتن سمۆڵت بە ئاغای وت کە حەزی بە گەشتەکە و دەستەی کەشتیوانی و مستەر ئارۆ نایە. A. The doctor asked for explanation. دکتۆرەکە داوای ڕوونکردنەوەی لێکرد. B. He asked for more money and more gold. داوای پارە و زێڕی زیاتری کرد. C. Silver was disappointed but he hid it well. Silver بێهیوا بوو بەڵام بەباشی بێهیوایەکەی شاردەوە. D. The squire knew his terrible mistakes. کوێخا بە هەڵە مەترسیدارەکانی ئەوی دەزانیم. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. کاتێک کاپتن سمۆڵت وتی حەزم بە گەشتەکە و بە دەستەی کەشتیوانی و بە مستەر ئارۆ نایە دکتۆر لیڤەسەی داوای ڕوونکردنەوەی دەکرد کە بۆچی حەزی بەوانە نایە. The doctor asked for explanation. Question number 13. Didn't say that he didn't like the ship because یەکێک لەمانە نەیوت حەزم بە کەشتێکە نایە چونکە A. Captain Smollett blandly had found her. Captain Smollett ئەمەیوت لەبەرەوەی بلاندلی کەشتێکەی دۆزی بۆوە. B. The squire ئاغاوای وت her sails were good لەبەرەوەی چارۆگەکانی باش بوون. C. The captain of Hispaniola he hadn't seen her tried. کاپتنی هیسپانیۆڵاکە کاپتنی کەشتێکە کە کاپتن سمۆڵتە نەیوت حەزم بە کەشتەکانەیە لەبەرەوەی he hadn't seen her tried لەبەرەوەی لەسەر کارانەی بینی بوو لە کاتی ئیشکردنانەی بینی بوو تاکو بڕیاری لەسەر بدا. D. The cook it was found by him. چێشتلێنەرەکە لەبەرەوەی لەلایەن ئەوەوە دۆزرابوویەوە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. کاپتنی هیسپانیۆڵاکە نەیوت حەزم بە کەشتێکانەیە لەبەرەوەی he hadn't seen her tried لەبەرەوەی لە کاتی ئیشکردنا کەشتەکەی نەبینی بوو تاوەکو بڕیاری لەسەر بدا. Question number 14. Members of the crew on board the Hispaniola ship knew something that hadn't been told. ئەندامانی تاقمەکەی سەرکەشتی هیسپانیۆڵاکە شتێکیان دەزانی کە بەیەکێک لەمانە نەگوترابوو. A. Captain Smollett. B. Long John Silver. C. John Trelawney. D. Dr. Livesey. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. Captain Smollett. تاقمەکە شتێکیان دەزانی کە هێشتا بە کاپتن سمۆڵت نەوترابوو لەگەڵەوەی کاپتنی کەشتێکەشە ئەو زانیاری لەسەری نەبوو. Question number 15. The Captain Smollett didn't like the crew that the squire brought with him because Captain Smollett کەیفی بەو تاقمێ نەداهات کە ئاغا لەگەڵ خۆی هێنابوونی چونکە A. Smollett couldn't shoot them himself لەبەرەوەی سمۆڵت نەیتوانی بۆ خۆی هەڵیان بژێرێت. B. They were too friendly with the squire لەبەرەوەی تاقمەکە زۆر ڕووکراوە و تێکەڵ بوون لەگەڵ ئاغاکە. C. The sea cook was planning to take the real map لەبەرەوەی چێشتلێنەری کەشتێکە بەرنامەی ئەوەی هەبوو کە نەخشە ڕاستەقینەکە ببات. D. Jim went ashore with the other 13 men. جیم چوو بۆ کەنار دەریا لەگەڵ 13 پیاوەکەی تردا. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. هۆکاری ئەوەی کە کاپتن سمۆڵت حەزی بەو دەستەیە نەدەهات حەزی بەو تاقمە نەدەهات کە ئاغا لەگەڵ خۆی هێنابوون ئەوە بوو کە Smollett couldn't shoot them himself لەبەرەوەی بۆ خۆی چانسی ئەوەی پێ نەدرا بوو کە خۆی پیاوەکان هەڵبژێرێ. Question number 16. Captain Smollett said that he didn't like Mr. Arrow because Mr. Arrow was Captain Smollett وتی حەزم بە Mr. Arrow نایە چکە Mr. Arrow A. wearing earrings لەبەرەوەی گوارەی لەگوێ کردبوون. B. too friendly with the crew to be a good officer لەبەرەوەی زۆر ڕووکراو بوو لەگەڵ دەستەی کەشتیوانی
کە بۆ ئەوە نەدەبوو ببێ بە ئەفسەرێکی باش. C. A better sailor than Captain Smollett. لەبەرەوەی دەریانێکی باشتر بوو لە Captain Smollett. D. None of them. هیچ کامێکیان. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. Captain Smollett وتی حەزم بە Mr. Arrow نایە لەبەرەوە بوو کە Mr. Arrow was too friendly with the crew to be a good officer. لەبەرەوەی زۆر ڕووکراو و تێکەڵ بوو لەگەڵ دەستەی کەشتیوانی کە بە کەڵکی ئەوە نەدەهات ببێ بە ئەفسەرێکی باش. Question number 17. Captain Smollett asked the doctor and the squire to. Captain Smollett داوای لە دکتۆر و ئاغا کرد کە A. Keep the map secret even from him and Mr. Arrow. داوای دەکرد کە نەخشەکە بەنهێنی بپارێزن تەنانەت لە ئەویش و لە Mr. Arrowیش. B. Leave the idea of finding the treasure. دەستبەرداری بیرۆکەی دۆزینەوەی گەنجینەکە بن وەختە واز لەو بیرۆکەیە بێنن. C. Change the place of the weapons and the place of Arrow as well. داوای لە دکتۆر و ئاغا کرد کە شوێنی چەکەکان و Mr. Arrow بگۆڕن. D. None of these. هیچ کام لەمانە. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. Captain Smollett داوای لە دکتۆر و ئاغا کرد کە نەخشەکە بەنهێنی بپارێزن تەنانەت لە ئەویش و لە Mr. Arrowیش. The last question, question number 18, پرسیاری کۆتایی. When the doctor said, I am surprised, but you have managed to get 2 honest men on board with you. کاتێ دکتۆرەکە وتی سەرسامم بەڵام تۆ توانیتە 2 پیاوی ڕازگۆ لەگەڵ خۆتا بێنیتە سەر کەشتیەکە. According to the doctor, بە ژێرەی قسەکانی دکتۆر بێ, the 2 honest men were dash and dash. 2 پیاوە ڕازگۆکە بریتی بوون لە فلان و فلان. A. Trelawney and Silver. B. Smollett and Silver. C. Silver and Black Dog. D. Mr. Arrow and Smollett. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. مەبەستی لە 2 پیاوە ڕازگۆکە Captain Smollett و Silver بوو. تا ئەڵقەیەکی تری چیرۆکی دورگەی گەنجینە بەخوای گەورەتان دەسپێرم هەر شاد و بەختەوەر بن. خواتان لەگەڵ.